سڵاوتان لێبێت بینەرانی کوردسات نیوز من ئاڕۆ تۆفیقم لە ئەڵقەی ئەمشەوی پانۆراما پێتان گەیشتینەوە بۆ قسە باسکردن لەسەر گرفتی وشکبوونی باخچەکانی سلێمانی هەموومان ئەزانین لە مۆرزەدا لە هەرێمی کوردستان و بە دیاری کراویش لە شاری سلێمانی کۆمەڵێکی زۆر لە باخچەکان بلواری نێو شەقامەکان ئەمانە بەرەو زەردبوو نەچن یاخود بەرەو لە ناوچوو نەچن هۆکارەکەی ئەوەیە کە زۆر جار دەوترێ بودجەی بۆ دیاری ناکرێ یاخود دەوترێت کە هۆکاری کەم ئاوی ئێستاش ئەمساڵ کە باس دەکرێ هۆکاری وشکە ساڵی کێ بەرپرسە لەوەی کە هەوڵ بدات باخچەکانی سلێمانی ڕوو لە فەوتان نەکا کێ بەرپرسیارە لەوەی کە بەتەنگ ئەم بابەتە گرنگەوە بێت سەوزکردنی ژینگەی شارەکان لە هەرێمی کوردستان لە ئاستی پێویستە ئەگەر لە ئاستی پێویست نییە چۆن ئەتوانین ئێمە ئەمە زیا بکەین ئەوەی کە ئێستا ڕووەدا لە هەرێمی کوردستان کە پێی دەوترێ بەرەو وشکەساڵی ئەچین، ئەمە هێندەی تر کاریگەری ئەبێ بۆ سەر وشکبوونی باخچەکان و بلوارەکان لە شاری سلێمانییە. ئەمشەو گفتوگۆ ئەکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری زۆر بەڕێز کاک کامەران حەمەساڵح بەڕێوەبەری باخچەکانی سلێمانی کە لە ستۆدیۆ لەگەڵمانە. کاک کامەران بەخێر بێی سوپاست دەکەین. ئەمشەو ماندوو دەکەین لە بەرنامەی پانۆراما لەگەڵمانە بۆی کە قسە بکەین لەسەر ئەم گرفتە کە ئەویش گرفتی وشکبوونی باخچەکانی سلێمانییە. من ئەمەوێ سەرەتا لەوە دەست پێ بکەم. شاری سلێمانی ئێمە گەر بە گشتی باس بکەین لە ڕووی سەوزایەوە سەوزایەکی باشی هەیە ستانداردە یاخود نەخێر لە دواوەین ئێمە لەم ڕووەوە؟ بەڵێ من سپاسی کورسا دەکەم سپاسی جەنابت و ئەوانەی کە لە پشتی بەرنمەکەوە بەنیسبەت ڕێژەی سەوزایی لە شاری سلێمانیە ئێمە لە ستاندەری عالەمیین واتە ئێمە لە ساڵی 2010 سیمینارێکمان کرد لە زانکۆی پۆلیتەکنیکەکە بە ئامادەبوونی هەموو دۆستی ژینگەکان، ڕێکخراوەکان، هەموو ئەو مامۆستای جامیعەکان کۆمەڵێ داتامان حازر کردبوو. ئەو داتانە لەسەر شەش پارێزگای سلێمانی و ئەوانەی کە لە کوردستانی عێراقان کە ئێمە ڕێژەی سەوزاییمان بەپێی تەرد و عەکسی مەساحات بەپێی نفوس ستاندەری عالەمیان واتە لە هەژدەیا بووین لە ساڵی 2010 دەلیلەن بۆ ئەوەی کێمە لە ستاندەری عالەمیان ئەوەیە کە لە ماوەی شش ساڵە زۆرترین بارانبارین لە سلێمانی ئابارێ زۆرترین ڕتوبە لە سلێمانیە لە هاوینە و کەمترین پلەی گەرما لە هاوینە لە سلێمانی تەجیل دەکرێت ئەمە دەلیلە هەمووی کاریگەری هەیە بەڵێ ئەمانە کاریگەری وە زۆر جا پچڕ پچڕ بارانی ژەبارێ ئیم ڕۆژ هەر بارانی تیا بوو واتە ئەو بارانی کە لە سلێمانی ئابارێ لە محافزەکانی کە نابارێ ئەمانە دەور و تاسیری و ئەو ژینگە جوانی شاری سلێمانیە کە نیسبەکەمان گەشتۆتە ستاندەر یعنی ئەتوانین بڵین ئەوە نین کە دڵخۆشکەرە بۆ شاری سلێمانی و بۆ میوانانی کە ڕوەکەنە پارێزگای سلێمانی و شاری سلێمانی بە تایبەتی. کەواتە ئەمە مایەی خۆشحاڵییە کە شاری سلێمانی لە ڕووی سەوزایەوە لە ستانداردی خۆیە و لەوە چێ زیاتریش بێ بە قسەکانی بەڕێزت، بەڵام گرنگتر لەمە پاراستنی ئەم ڕێژە سەوزایەیە و ئەم ستانداردەی کە ئێمە پێی گەیشتووین. ئەو ڕێکارانە چین کە بۆ نموونە هەموو ساڵێک لە باخچەکان و بەڕێوەبەرایەتی باخچەکان و لە شارەوانییەکان دەگیرێتە بەر بۆی کە بتوانین ئەم ڕێژەیە پارێزگاری لێ بکەین و بیپارێزین و لەگەڵیشیا ڕێژەی سەوزایی زیاتر بکەین لە شاری سلێمانییە؟ بەڵێ ئێمە ساڵی 2014 قەیرانێ دروست بوو لە کوردستانە ئەم قەیرانە وای کرد هەندێ لەو میزانیانەی کە لەسەر سیانی حەدایقە کە لە ڕێی سەرۆکاتی شارەوانی سلێمانی و بە سوپاسەوە لە ڕێی وەزارەتی شارەوانی و بە سوپاسەوە بۆمان تەمیل دەکرا ئەم ڕێژەیە کەمی کرد واتە ئەو میزانی کە لەسەر دروستکردنی باخچە سیانەکردنی باخچە ڕێژەکە لە سا دوانزیان بۆ تەمیلەکردین واتەمە بۆ هۆی کێشەیەک بەوەی کە ئێمە وردە وردە نەتوانین باخچە زۆرتر دروستکەین دار زۆرتر بڕوێنین واتە ئێمە لەو ستاندەرە وردە وردە بە شێوەیەکی زۆر ینی خاو ئەڕۆیشتین بۆ دروستکردنی باخچە پێشەوە لەبەرەوەی کێ لەو ئاسنگیانەی کە هەیە لە ژینگەی شارە کە لە هەموو دنیا ژینگەی شار یەکێکە لە گەورەترین ینی گەورەترین زووم کە هەموو کە سەیریەکە هەموو کە زەیبینێ و شوێنێکە بۆ حەوانەوە بۆ ژینگەیەکی جوان بۆ ئارامی بۆ ئەوی خەڵک دڵی فراوانتر بێ و خۆشت خۆشگوزەران بێ پێویستە ئەمانە پلانەکان جێبەجێ کرێ یەکێک لەو پلانانە ئەوەیە کە ئێمە چۆن بتوانین ئەو میزانیانە کە تەزیقە کرێ لە مانگی سێ و چوارە بۆ ئەوەی کە ئێمە ئیتر ئەو پلانانەی کە هەمانە لە مانگی چوار و پێنج و شەشە کە پێویستمان بە ئاو و سیانەکردنی مزەخادێ و ئامادەکردنی تەنکەرە و ئەو دارانی کە تازە ئەڕوێنرێ و ئەو باخانەی تا ئاوی بۆ بنێرین. و لە مانگی حەوت و هەشت و نۆیە ئەمە زەنگێکە کە ئەتوان بڵێم گڵۆپی سوورە بۆ دار و درەخت و باخچە و بلوارەکان ئەبێ ئاوەکە ینی سەرچاوی ئاوەکە زیاترکەین لەبەرەوە ئەمە بەڕاستی لە ماوەی ساڵی 2016 ئەم ئاستەنگیانە دروست بووە لەسەر ژینگەی شاری سلێمانی بەوەی کە ڕەزامەندەکان درەنگێتەوە یان ئەچێتە ئەنجومەنی وەزیران درەنگێتەوە ڕاستە سەرۆکاتی شارەوانی سلێمانی نووسراوەکەن ئێستا بۆ نمونە لە ساڵی 2020 سێ نووسراومان هەیە لە ساڵی 2021 نووسراوی ئەمە چوار نووسراو چۆتە وەزارەت و بە سپاسە وەزارەتی شارەوانی جوڵان چێتە وەزارەتی ئەنجومەنی وەزیران و وەزارەتی دارایی بەس ئەمە بەڵام ڕۆتیناتی زۆرە ڕۆتیناتی زۆرە ئەمە یەک دووەم پلان نیانی ئەو پلانە ئەبێت تۆ پلان دانی بۆ نمونە ئێمە لە باخچەکانە پلانمان هەیە پلانەکانمانەوەیە لە بەهارە تەهوی گڵەکەین دەرمانەکەین تەقلیمەکەین دارە ڕوێنین باخچەی زیاتر دروست دەکەین لە مانگی چوار و پێنج و شەش ئامادەکاریەکەین تەنکەرە نێرین بۆ شوێنانە کە لەو سێ مانگە پێویستمان بە یەک ملیۆن لیتر ئاوەیە بۆ باخچە و بلوار و گوڵ و گوڵزارە بەڵێ لە مانگی حەوت و هەشت و نۆمە پلانەکە ئێمەیە تا مانگی دا چوار ملیۆن لیتر ئاومان پێویستە بۆ بلوار و باخچەکانی کە لە سنووری شارەوانی سلێمانیە بەڵێ دوای ئەوە لە مانگی یانزەی دەزەکەین و بە داڕوان دەرمانەکەین بۆی ئەو مادە حەشریانەی کە هەیە پێڵنس دەرمانی حەشرا دەگرین دەرمانێک کە سماتی سوباتیە ئەمانە ئاکرێ بۆ ئەوی ئەو حەشرانە بکوژێ تێگەوانی کە گەرایان کەوان ئەمە پلانەکەی ئێمەیە بەس لەگەڵ ئەم پلانانی ئێمەیە نەقسێگەیە بەڵێ گرفتەکە لەوەیە لە مانگی سێ و چوار و پێنج نەقسی ئاومانە بێ لە مانگی شش و حوت و هەشت و نۆ دە نەقسەکە زیاترە بێ مەسادری ئاومان هەیە بەس تەنکەرمان نییە ینی کۆمپانیا نیە ئاومان بۆ بگەێنە بۆ نیسفە زۆرە ئەمە یەک دووهام سێ شوێنەیە کە زۆر زۆر گرنگە زۆر استراتیژیە لە شاری سلێمانی کە مەدخەلی شاری سلێمانی کە 15 کیلۆمەترە دەروازەجە بۆ سلێمانی ئەم دەروازەیە کە هەموو میوانەکانی جنوب و زۆر شوێن لە وڵاتەکانی کەەوە کە سەردانی سلێمانیکە و مەدخەلاوین و مەدخەلاوی جوان بێ ئەم مەدخەلە لەگەڵ شەستیەکەی مەلیک مەحموو کە 21 کیلۆمەترە بازنەی مەلیک مەحموو. بەڵێ بازنەکە ئەمەش شوێنێکە کە لەبەر چای هەموو گەشتیار و خەڵکی سلێمانی تا هەموو خەڵکی سلێمانی ئەو بلوارا بینێ لەبەرەوە پێویستە ئەمە کۆمپانیای وە بەڕێ لەبەروی سیستەمێکە هەموو سیستەمی ئۆتۆماتیکیە ئەمە کە دروست کراوە لە ساڵی 2011 لە ڕێی کۆمپانیاوە تەندەر کراوە لە ڕێی بەلەدی کۆمپانیا وەریگرتووە بێت تا چەند ساڵ بەو سیستەمە ڕۆشتەوە بەڕێوە. وەڵا ساڵی لە 2011 سێ ساڵ بوو دوای بوو بە دوو ساڵ و لە ساڵ ساڵ بوو بۆی تازە بەڵێ لە سا لە پار 2020 مانگی شەشە ئینسحابیان کردین لەگەڵەوە کۆمە کوڕێکی زۆریشان بەجێش هۆکاری ئینسحابەکەیان بێپارەی ئەو بێپارەی بوو سلفیان بۆ تەمشێ ناکردن خۆشیان کۆمەڵێ کەم و کوڕی هەبوو لە لەوەی ئیشەکان بە ناڕۆی لەبەرەوەی وەزعی کەرەنتینە و چی و چی ئەم شتانە لەبەرئەوە ئێمە داوامان کردوە لە پلانەکەی ئێمە ینی ئەمانە ئەبێ بکرێ بۆ نمونە هەواری شار ینی هەواری شار پلانی خۆی هەیە ساڵانە وەکو ئێمە پلان تەقدیمەکە ئەگە پلانەکانیان بۆ جێبەجێ نەبێ خەڵکی تر هاوارەکە لە چوارچێوەی دەسەڵاتی باخچەکانی سلێمانی ئەوە لە دەسەڵاتی وەکو بەڕێوەبەرایەتی سەر بە سەرۆکایەتی شارەوەکو ئێمەکە سەر بۆ سەرۆکایەتی شارەوانی اینجا خاڵێک هەیە کە زۆر زۆر گرنگە ئەوەیە کە بەڕاستی یانی ئەبێ باخچەکان و هەروەها هەواری شار ئەمانە ئەو میزانی کە تەزیق ئەکرێ لە مانگی سیا پلانەکە جێبەجێ کرێ کە جێبەجێ کرا ئەم سەوزایی کە ئیبینی وەکو خۆی ئەمێنێتەوە یەکێ لە ئاستەنگیەکانی ئیمساڵ کە زۆر تەسیری کرد سەرەوەی کە هەموو زوومی کامێرا و زوومی خەڵک و کۆمێنتەکان و فەیسبوک ئەمانە کەوتنە سەر قسە لەسەر باخچە و بلوار و هەواری شار ئەوەیە کە وەزعی باران خراپ بوو وەزعی باران لە هەموو ساڵێ لە مانگی سێ و چوارە بارانە بام لە مانگی سیاتر وردە لە باران نەبوو ئەو پوشانە زەردە بوو ینی ئەو گژوگیایی کە لە ناو بلوارەکانایە ڕاست ئێستا ئەی بڕین هەر ژێرەکەی سەوزە چکە هەر ئاوی ئێرێ و سیستەمەکە ئیشەکە. بەڵام کاک کامەران وەڵام نەبێت لەسەر مەسەلەی ئەو بلوارانە و ئەو دەروازەی شاری سلێمانی کە جەنابت ئاماژەت پێدا هەمووان ئەیبینین و هاوڵاتیانیش ئەیبینن بەڕاستی ینی وەکو جەنابیش دەڵێی کۆمێنت و گلەی و گازندەی هاوڵاتیانەوە تا لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە شاشەکان لە شەقامەکانی بیستین ناقیشان نییە خەڵک چکە بە حقت ینی ئەوە نەگیای تیا بەرز بۆ بەقی باڵایەک ینی زۆر زۆر ناشرینە دوای ئەوە کە ئەم گیایە بەرزە بێت و ئەنوا وەشکاڵ بارومێرو لەم گیانەوە سەر هەڵەدا و دروستە بێت ینی بۆ باشە بڕینەکەش بۆ تەخیرە بێ کە وەکو خزمەت ناکرێت لە ڕووی ئاودان لە ڕووی بۆ نموونە سەوزکردنی بڕینەکە بۆ تەئخیرە بێ هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە بەڕێوەبەرایەتی باخچەکان بە هەواری شاریشەوە ئەو میلاکی کە هەیە میلاکی کارمەندی باخەوان لەگەڵ سیستەمی تەکنیکی هونەری ئەمانە کەمن سیستەمی ژمارەی ئەو کارمەندانە کەمن ئەو کارمەندانی کە هەر بەشی باخچەکانەکە بەشی ئەو باخچانەکە کە لە گەڕەکانە هەیە بەشی ئەو پارکانەکە کە لە گەڕەکانە هەیە بەشی هەواری شارەکە کە هەواری شار پارکێکی زۆر گەورەیە لە ناو هەموو عێراق و شەرقی و سەدە ئەمانە یعنی تۆ ناکرێ ئەمە بە کارمەندی کەم بڕوا بڕێ من ئەگەر ژمارە بەمێ زۆر لاو سەیرە بێ ینی ئێستا بۆ نمونە لە بەڵێ لە هەواری شار لە هەواری شار سی کارمەندیە بەس سی کارمەندیە بۆ بەس گرتنەوەی قفڵ و بەرانەوەی قفڵی سیستەمەکە ینی ئەوە سی کارمەند بە چی بۆ ناو پارکی هەواری شار بکرێت بۆ نمونە باخەکانی ئێمە باخەکانی ئێمە 564 باخچەیە 1970 باخەوانمانێ هەر پارکی ئازادی 6 باخەوانی هەیە 6 باخەوان تەوزیعکی بەسەر چاودێرە بیکەی بە پاسەوان بیکەی بە کرێکار ئەمە بەڕاستی. باشە هۆکارەکە ئەوەیە کە یانی خەڵکتان بۆ دانامەزرێنن یاخود ئەمە ئەگەر دای نامەزرێنن بۆ ئێوە داوا ناکەن لە وەزارەتەکانی کەوە بۆ نمونە کە کارمەند زیایە بنێرێتە و بەڕێوەبەرایەتی ئێوە یا وەزارەتی ئێوە وانە؟ خۆی کێشەکە لەوەیە ینی سیستەمی گواستنەوەی وەزارەت بۆ وەزارەت وەستاوە بە قەراری ئەنجومەنی وەزیران وەستاوە دووهەم ئێمە کە ساڵانە پلانی خۆمان تەقدیمە کرد لە ساڵی 2012 پلانی خۆمان تەقدیمی وەزارەتی مالیە کرد هەڵسان 250 کارمەندیان بۆ زیاکردین لەبەرەوەی عەدەدی باخەکانمان زیا بوو لیژنەیەکیان دانا لە بەڕێوەبەری گشتی دارایی لە وەکیل وەزیری دارایی هاتن سەردانی شوێنەکەیان کرد بۆیان زیاکردین کێشەکە لەوەیە لە ساڵی 2014 لە ساڵی 2000 ئەم قەیرانە وای کردووە ئەوەی کە تەقاعودی ژەبێ ناتوانین بۆ نمونە لە ساڵی 2009 و 20 و 21 120 باخەوانمان تەقاعود بووە یعنی نەقسمان ئەمە نەقسە گرفتە ئەمە ئەمە نەقسێکە ئەبێ میزانە تەزیق کرێتەوە جارێکە ئەبێ مراجعە بەسەر کارمەندا بکرێ ئەبێ ئەو شوێنانی کە زۆر حساسە بیرێ بە چکەتی تایبەت ناکرێ هەر حکومەت بیوا بەڕێوە شوێن لە باخچەکان کەرتی تایبەت دەیبا بەڕێوە هەر بلوارەکان بەڵێ هەردوو بلوارەکە و لەگەڵ هەواری شارایە هەواری شاریش بەڵێ ئەمانە کەرتی تایبەت دەیبا بەڕێوە ئەی باشە کە ئێستا بلوارەکان کەرتی تایبەت دەیبا بەڕێوە ئەی بۆ یانی کاکە ئەخە کەرتی تایبەتەکە لە مانگی شەشە ئینسحابیان کردووە ینی کەس نایبا بەڕێوە ئێمە ئێستا بین پارەوە بەڵێ بەڵێ ئێمە لە مانگی شەشی پارەوە هەڵساوین لە ناو هەموو بەشە کشتتوکاڵەکانی خۆیان کە نۆزە بنکەی کشتتوکاڵیمانێ لە سلێمانە هەڵساین دوان لێرە چوار لێرە مەکینەیەک لێ مشارێک لێ مقەستێک لەوێ کروان سەر بلوارەکان کارمەندێکی تەکنیکی لەوێ هوەریەک لەوێ بەس بۆ ئەوی نەخسەکان وردە وردە بەس پینەیکەین ینی ئەمە پینەکردنە یانی ئەوە نییە تۆ بدەوێ بیبەی بەڕێوە. بەڕێوەبردنی هەردوو بلوارەکە هەواری شار بە کۆمپانیا و کەرتی تایبەتدا بە ئەڕوا بەڕێوە. باشە. لەبەروی سیستەمەکە سیستەمێکی ئۆتۆماتیکیە. سیستەمێکە ئەمی مزەخاتە، سیستەمێکە تەوزیعاتە، سیستەمێکە ئەبێ شەو و ڕۆژ تۆ لەسەر ئەو جادەیە بی ئەو تەوزیعاتانە بکەی. ئەمە بەڕاستی بە قوتی کارمەندی باخەوان ناکرێت لە باخێکەوە لە لە گەڕێکی خەبات یا لە گەڕێکی کورسات یا لە گەڕێکی ئیبراهیم گەڕێکی ئیبراهیم تەکنیکە تازەش نەزانێت بزانێ بزانێت تۆ ناتوانانی بی بەڕێوە لەبەر چی لەبەرەوەی کە تۆ نەقسی کارمەندەیە دوو نووسراومان هەیە لە ڕێی سەرۆکاتی شارەوانی سلێمانیەوە بۆ وەزارەتی شارەوانی لەگەڵ جەنابی وەزیرا قسەمان کرد کارمەندمان بۆ زیاکەن ئێوتیان کتابەکە بکەن و چۆ وەزارەتی مالێ لەبەر ئەوەی کە میزانە تەزیق نەکراوە بۆیان نەکرین ئەگەر ئێمە ناتوانرێت بە گرێبەست یانی ئەمانە بکرێت گرێبەست ئێمە پارێزگاوە ئێمە 773 گرێبەستمان هەیە بە گرێبەست بین بەڕێوە دایرە یعنی گرێبەست گرێبەستە کە ساڵانە بۆی تازاکرێتەوە یەکێ لە نەقسەکانی گرێبەستی کاک هاوڕێ ئەوەیە کە کارمەندمانێ 16 ساڵە گرێبەستە نەکراوە بە دایم ئەویش داواکە بێ بە دایم باشە ئەین کەواتە ئێستا ئێمە بێ بڵین ئەم گرفتی کە هەیە لە وشکبوونی باخچەکان یاخود لە بەرزبوونەوەی گژوگیای نێو بلوارەکان ئەمە هەر بەردەوام بێت کە بەردەوام بێت تاکی بەردەوام بێت بەڕاستی ئێمە تا ئەم نووسراوانە جەنابت ئاماژەی پێکی بەم شێوە وەڵامتان نەدرێتەوە بەڵێ ئێمە بە پینۆپەڕۆ بە هاوڵاتی دڵسۆزی ئەم شارە بە پارێزگای سلێمانی و جێگری پارێزگای سلێمانی و بە قایمقامیەت و کۆمەڵێ کەسایەتی ئەم سلێمانیە هاوکارتارن ئەوانە هاتوون بۆ ماوەی 20 ڕۆژ 25 ڕۆژ تەنکەریان بۆ گرتوین کارمەندیان بۆ گرتوین ئێسا خەریکی ئەوەین بە پینۆپەڕۆ وردە وردە بلوارەکان جوانەکەینەوە ئیمڕۆ لە سەعا هەشتەوە لە نیهایەتی تاسوجەوە هاتوین باشە لەگەڵ ئەندازیارەکانی لیژنەکانە. هاتوین وردە وردە ئێستا توانم بڵێم بلواری تاسوجە بۆ لای دادگای سلێمانی لە سا چلیمان پاکردێتەوە باشە مای خۆشحاڵیە بەڕاست بەڵێ بلواری شەقامی بازەی مەلیک مەحموو لە سا 65مان پاکردێتەوە لە بژارەوان لە ساسی پێنجی ماوە ڕاست ئێمە وەزعەکەش بۆی ڕەمەزان و تۆ ناتوانانی کارمەند قورسە هە سعادیشی پێگەیان سعات لەگەڵەوەشە ئێستاش بەم شەوەش هەر بەردەوامن. ئەها ویستم ئەوەش بڵێم یانی شەوانیش گرنگ نییە مانی ئیش بکەن بەڕاستی. نا ئەوە نییە کردومانە بە متەناوب دەوامەکەن تەنکەرەکان ئاوە چیە ئێستا ڕۆژانە هزار یەک میلیۆن لیتر ئاوە چێتەوە بلوارانەوە یەک میلیۆن ڕۆژانە شەوانە خەزانەکان پڕەکرێ سیانزە زۆنگە هەمووی پڕەکرێ وردە وردە ئاوەیە ئەگە ئێستا دیقەت بی زۆر لە زۆنگەکان ئێستا ڕۆشەکان ئیشەکە بەڵێ ئیشەکە بەس لە ژێر لە ژێر پوشەکەیە کە پوشەکە لە بێ سەوزایەکە بینی لە سا 65 ئەو بلوانە ئێستا پاکراوەتەوە بە سپاسەوە ئەو ستافەی کە هەیە و خەریکن جێگەی دەستخۆشیە و بەردەوامن شۆ ڕۆژیان کرۆتە سەریەک و بەردەوامن و تەسەورەکەم لەم 20 ڕۆژەیە پلانەکەمان وایە هەمووی بە سەوزی ئەبینرێتەوە خەڵک زۆر ئی نەبێ و هەواری شاریش بەو شێوەیە ئەوانیش هەر خەڵکێکی خێرخواز کرێکاری بۆ گرتن ئێستا خەریکی ئەوەن بەس ئەم 20 ڕۆژە 20 ڕۆژە ئەی دوای ئەوە چی بکەین کە سەیری ئەمە ویستم ئەوە بڵێم یانی ئەمە هەر بە پینە و پەڕۆ ناڕۆ بەڵێ کاک وایان نا. ئێمە لە 2016 بە پینە و پەڕۆ ئیشەکەین بەڕاستی با پێ بڵێم ساڵی 2016 بەڵێ 16 موافقەت نهاتەوە بۆ تەنکەرگرتن باوەڕێ پەڕۆمان داخزە هەواری لە پارکی ئازادی. بۆی پارە کۆکەنەوە. کۆمەڵێک خێرخواز ئەمانە هاتن ئەو تەنکەری بۆ گرن و بلوارێکی بۆ گرتین. بەڕاستی ئەو لە ڕێی کارەسات. پارێزگای سلێمانی ئەنجومەنی پارێزگا و ئەنجومەنی شار سەرۆکایەتی شارەوانی خۆی کە ئێستا سەرۆکی سەرۆکی شارەوانی و هەموو شارەوانی مەشغوڵی ئەوەن تەلەفون لەگەڵ حکومەت تا و لەگەڵ لەگەڵ ئەنجومەنی وەزیران کاکە بۆ خاتری خوا خێرا چونکە بۆ ئێمە ئێسا ئەم گژوگیا ینی باخ و بلوارەکانمان بەڵێ. بەرەو ئیتر ئەوە چە نەخۆشن یعنی ئیتر ئەگەر فریای نەکەوێت بمرێ زگو نابێتەوە نەک نەخۆشیش ئێستا لە ئێستا نەخۆشیەکە هەناسە ئایا کە زەردیشە بێت بۆ بەڵێ. نمونە یەکێک ئاگرێکی تێبەرەیات ئێ بەڵێ دوای ئەوە ڕاست. ئەوەنەی تر ماڵوێرانیەوە لەبەرەوە بەڕاستی وانە کاک من کامەران؟ زۆر متەفائیلم لەوەی کە ئەو ڕەزامەندیە بێتەوە و زۆر لە کەسایەتەکانی حکومەتی هەرێم و کەسایەتی پەرلەمان و ئەوانەش ئەوانیش هاتوونەتە سەرخەت و من لەگەڵیانا قسەم کردووە. باشە ئەم گرفتە بەس سلێمانی یاخود شارەکانی کەش بەس عەینی شتە سلێمانیە. ناڵێنێ بەدەستێ؟ نەخێر بەس سلێمانیە. ئەوان چۆن چارەسەریان کردووە ئێمە بۆ ڕێگایانە ناگرینە بەر؟ ئێمە ئێمە ئەوەی کە هەبێ ئەو میزانەی کە لەسەر بەلەدێیە میزانێکی زۆر کەمە من ئەوەنەی ئاگادارم بەڵێ. لە سا پانزەیە شانزەیە سەرڤەکرێ لە بەلەدێیە. دووەم ئێمە ڕۆتینەکەی ئێمە ئێمە لێرەوە چین بۆ هەولێر تا چین بۆ نووسینگەی وەزارەت یان چینە وەزارەتی مالیە لەوانەیە سێ ڕۆژمان پێ بچێت کتابەکە دانێین بگەڕێینەوە ئەوان لێ مەوقعی جوگرافیەکەیان وایە لەوانەیە بە چارێکێ بگەنە ئەوێ ئەمە دوو دوو سێهەم ئەوان میزانەکان بۆ تەزیقێ بۆ ناکرێت نازانم ئەمە چۆنە چونکە من نازانم بەڕاستی ئەوان چۆن بۆیان تەزیق چۆن بۆیان تازە ئەکرێتەوە چۆن میلاکیان بۆ ناکرێت من نمونەیەکی زۆر بەسیتە پێ بڵم معقولە هەواری شار یا پارکی ئازادی بەو هەموو دۆنمەوە بە هەردووکی کۆکەیتەوە ناگاتە سا باخەوان پارکێک لە هەولێرە 1200 باخەوانی هەیە. بەڕاستی من نادادیە بە حەقت یانی. لەبەرەوە من لە کەناڵە پیرۆزەکەی ئێوە ئەمەوێ جارێکە دەنگ بگەیەنمەوە بە ئەنجومەنی وەزیران نەعەدالەتی نەمێنێ پلان تەنفیز کرێ ئەم پلانانە جێبەجێ کرێ ناکرێ من هەموو ڕۆژێ لەسەر ئەم کەناڵ و ئینانە و خەڵک قسەمان پێوەڵە بە حکومت بڵێومانە لەبەرەوە باشترین شتێ ئەم پلانانە بودجە تەزیق کرێ ئەنی ئەو بودجەیە کە ئەڵێ ساڵی تازەیە پارەکە حازر بێت دەسەڵات بیرێتە دەست سەرۆکایەتی شارەوانی سلێمانی ئیتر بە پەلە تەندەر ئێمە تەندەرمان حازرە باسی ئەو هەموو دەسەڵاتەو شتێک کرد وتی یانی ئاڕۆمان حازرە. چونکە ئێستا زۆربەی دەسەڵاتەکان یانی بۆیە لە ڕابردووشا هەوڵێکی جدیە بوو کە ئەوە نییە لامەرکەزی تەسبیت کرێ بۆ ئەم شارە یەکێ لەو گرفتانە ئەوەیە کە تۆ تا توانای ئەوەت نییە کە کارمەندێک دامەزرێنی توانای ئەوەت نییە کە ساڵانە بودجەی خۆت سەرف بکەی یانی لە ڕووی ئەوەی کە شارەوانی ئێستا بۆ نموونە ئیشوکارەکانی ئێوە سەرپەرشتی ئەکات ئەو دەسەڵاتە ڕەهایی هەیە کە بتوانێ بڕیارەکان و کتابەکانتان و ئەوەی کە ئێوە داخوازی ئەکەن جێبەجێ کە یاخود نەخێر ئەویش هەر ئەبێ بگەڕێتەوە بۆ هەولێر؟ هەندێ دەسەڵات هەیە سەرۆکی شارەوانی ئەتوانێ جێبەجێی کا. ئەی کردوێتی یا نەیکردووە؟ ئەو دەسەڵاتانەی ئەو زۆر کەمە یانی یەکێک لەوانە دەسەڵاتی عومدەی شارێک ناکرێ بۆ 29 ڕۆژ کرێکار بگرێ یعنی ئەو دەسەڵاتیە 29 ڕۆژ کرێکار بگرێ یعنی ئەبێ سەرۆکی شارەوانی یا پارێزگای سلێمانی گرێبەست کا یعنی گرێبەست کا بۆ ماوەی ساڵێ. ئێمە گرێبەستمان هەیە بۆ ماوەی ساڵێ کە موافەقەتی ئەنجومەنی وەزیران و وەزارەتی دارایی کۆنمان هەیە. بەڵێ. ئەمە لە ساڵی 2007 و 2008 ئەمەمان هەیە. ئێستا هەندێک گرێبەست دەتوانێت بکرێ نەک بۆ 29 ڕۆژ بۆ ساڵێ. تێگەی بۆیە ئەمە یەک دووهەم ئەو میزانی کە هەیە ئەو پارەی کە هەیە ئەو داهاتی کە هەیە لە ڕێی شارەوانی سلێمانیەوە بێ لە ڕێی محافظەی سلێمانیەوە بێ ئەم داهاتە هەق نییە بگەڕێتەوە یانی ئەخە لە شارەکە سەرف کرێ. ئێ باشە ئەمە کێ گەڕێنێتەوە ئاخە یانی ئەمەش خۆ من پرسیارە ئەوە بەڕاستی. ڕێنمایی داراییە من ناتوانم ئەوە باشە ئێوە بیکەم بۆتان هەیە شارەزاییم وەکو زۆر نییە. باخچەکان چەند سەرف بکەن ساڵانە لە داهاتی ئێمە خۆتان؟ ئێمە تا ساڵی 2013 بەڵێ. ساڵانە سێ ملیارمان خەرج کردووە بۆ باخچەکان. باشە سێ ئەی ئێستا؟ ملیار. ئێستا 120 ملیۆن سەرفەکەین. ئەخە زۆر زۆرە فەرقەکە بەڵێ بەڕاستی لەبەرئەوەی یانی. فەرقەکە لە سێ سێ ملیارەکە لە سا دوانزە لە سا دوانزەکەش لە سا دەی ئەو پارەیە بەسەر بکرێت کە 120 ملیۆنەکە. باشە ئەو پارەی یانی کاک کامەران یانی بەڵێ. ساڵانە ئەمە دیاری ئەکرێ کە دیاری ئەکرێ پارەکە یەت و سەرفیش ناکرێ نا دوایە گەڕێتەوە پارەکە یا چۆنە؟ نایە ئەزانین چی میزانیت میزانیە نییە پارە نییە قەیرانەکە وای کردووە یانی ئێمە با تفەنگ بە تاریکە شەوە شەوە نەنێین یانی میزانیە کەمی کردووە لە عێراقا بۆی وەزعی نەوتەوەیە بۆی چیەوە من ئەوە زۆر ناچمەوە تەفاسیلە ڕاستە. بەڵێ بەس ئەو پارەی کە هەیە لە ساڵی 2014 ئەم قەیرانە ڕووی کردۆتە عێراقەوە ینی تۆ ناتوانانی بۆ نمونە دایری ئاو داوای پارە بکە 5 ملیار بۆی ناکەن لەوانە ملیارێکی بنێ تێگەی باخچەکان و شارەوانی داوای سیانەی ڕێگاوبان کەن سیانەی جادە بکەن مەجاری بکەن ئاو بکەن باخچە و خەدەمات کەن پارەیە تەحدیدە یانی ئەمە تە پارەکە کەم باشە بۆتەوە. قەینا بۆ نمونە سێ جەنابت ئەڵێی سێ ملیار بووە ساڵانە ئێ با لەو سێ ملیارەکە ملیارێکە بۆ سەرف بکات بەڵێ ئەگەر وانیە؟ ملیارێکمان بۆ سەرف بکەن ئێمە ئەو سەوزایی کە ئیبینین هەر ئەو سەوزاییە لە بەهارا چۆنە لە هاوینی شارەوەیە بەس ئەوەیە بەڕاستی بەواسەسە بۆ من نمونەکەم تەواو نەکرد لە فەرموو. ساڵی 2018 و 2019 وە بۆ مەوزوعی تەنکەرەکانی کە بۆن لە ناوەڕاستی مانگی حەوتا موافقەتیان کرد یعنی گژوگیا باخچەکانمان زەرد بوون ئینجا بۆ ئەمانە وابوو خەڵک دە ئینجا ویری. حەملە بکە ڕاکە خێرا تەنکەر زیای کە کەمی کە نیسبەکە زیاکە وردە و دەم سەوزایە لە مانگی نیهایەتی مانگی حەوت و مانگی هەشتا دەرکەوتەوە ینی مانگی هەشت بیدایەتی مانگی بەڵێ. ئەی بۆ لە مانگی پێنج و شەش و حەوت و هەشت حەوتە سەوزایەکە هەر نەبێ هەر سەوزایی بێ چۆن لە بەهارا سەوزایە بینی با لە لەو سێ چوار لە مانگەش هاوینی هەر شاری سەوزایی بینی. بێ وردە وردە تۆ ئیدامەکی سەیان ئەمە کێشەکە لەوەیە ئەم کێشانە تاخیرە بێ ئێستا ئێمە ئەم 20 ڕۆژەمان بەدەستەوەیە کە تەنکەرمان گرتووە لە ڕێی خڕخواز و محافظە و بلوارەکان پاک بکەنەوە. ئێم 20 ڕۆژە تەواو بێ جارێکە زەر دەبێتەوە. یعنی ئەمە ئەبێ هەفتانە ئیدامە بکرێەوە پاکسازی و چاکسازی هەبێ ڕۆژانە دوو جارە و بلوارانە ئیدامە بکرێ و ئاو بگیرێ. باشە بلوارانە بۆ نمونە و ساڵی کە دروستە کرا دیانی ئەمان بینی نازم ئایا بەس خەزانی ئاو بۆی کراوە یاخود بیریشی تایە بەڵێ خۆی بلواری تاسوجە سلێمانی کێشەی مەزدەری ئاومان نییە بیرە بیرەشەمان نییە ئەوە باشە بەڵێ بەس بازنەی مەلیک مەحموو چوار بیرمان باشە هەرێکی زۆنگێکە ینی هەمووی بیری نۆزدە بیری تایە نۆزدە زۆرە پانزەی هەر ئاوی تیانە سێریکە وشکی کردووە بەڵێ لە پردەکەی پردی کوێ پێڵێن ئەمەی لای ئۆڵو بە بەڵێ کاوە سەرەکەی تۆی تۆ بۆ لای گردی سەلیم بە گۆچی تۆ بەلای تایتانیک و ئانا تا لای گوندی ئەڵمانی ئەو زۆنگە ئاویتیان نییە ئێمە بە چی ئەبێ ئاو بێرەوە بە تەنکەر ئاو بکەیتە ناو خەزانەکان قەمی خەزانی ئەندەرگراوندی تایە ئاوی تێ بکرێ و پڕ بکرێ و کە پڕ کرا ئینجا سیستەمەکانیشکە زۆنگەکانی ئێستا ئەو زۆنگانی کە سەوزە بە تەواوەتی لای مەنتیقە سەناعێکە یەیتەوە بۆ لای هۆڵی هونەر و کە ئەچی سەرەکەی تۆ بۆ لای بەنزیخانی بیناوانە بە سەوزە سەوزە بەردەوام ئاویش هەیە بەڵێ ئاوی هەیە چکە بیری هەیە لەبەرەوە یەکێ لە کێشەکانی سێمانی تەبقەی جیۆلۆجیەکەیە جیۆلۆجی سلێمانی تەبقەیەکی خراپە هەر زۆر خراپە لە ئاوە یعنی ئێستا یەکێ لەو کێشانی کە باز ئەڵێن وشکە ساڵیە ئەڵێ وەڵا کاکەوە خەڵک تووشی دڵەڕاوکێ بووە ئەڵێ بیرەکان ئاوی تیانە ڕاستە لە ئاستی ئاوی بارانبارین ئاو چەند ببارێ تێگەی بیرەکان ئاوی تیاچکە ئاوی سەحیە چکە ئێمە بیرمان نییە لە ئاستی دەریاوێ ئاسی دەریا لە 300 مەترە 300 350 مەترە باشترین ئاوە ئێمە ئەم پلانە ئەبێ ئیتر جێبەجێ بکرێ ناکرێت تۆ هەر چاوەڕێ و بیرەکەی 150 مەترە و ئاوی تیا نەبێ 150 مەتر بەڵێ هەمووی 150 بەڵێ ئیرتوازی ئاوی تیا نییە لەبەرەوە ئەمە ئەبێ ئەمانە چا بکرێ و وا بکەین ئێمە پلانەکانمان هەر هەیە یعنی ئەوە نییە بڵێین نییە بەس ئەم پلانە لە بودجە جێبەجێ ناکرێ و سیستە کورە زۆری هەر موافقەتی بۆ نایەتەوە. باشە یانی ئێوە بۆ نموونە کە موافەقەتی بۆ نایەتەوە ڕێگای دیکە هەیە بیگرنە بەر ئێوە لەگەڵ جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بەڕێز کاک قوباد تاڵەبانی هیچ contact ێکتان هەیە یانی ئەو ئاگاداری ئەم گرفتانی ئێوەیە و توانێ ئەو چیتان بۆ بکا گەر ئێوە ئەم گرفتانە بگەنەوە بەڕاستیان؟ بەڵێ وەڵای من سوپاسی کاک قوباد دەکەم بەڕاستی زۆر خەمخۆری شاری سلێمانیە هەرچەندە من خودی خۆم نەمبینیوە چکە ئەو contact م لەگەڵ ئەوان نییە من لەگەڵ سەرۆکاتی شارەوانی سلێمانیە بەڵێ بەس ئەوەنی من ئاگادارم ینی اتصال هەیە لە بینی ئەوانە بەس من اتصالم لەگەڵ نووسیگەکە هەیە و نووسینگەکەی زۆر هەماهەنگن لەگەڵ ئێمەیە و زۆر خەمی ژینگەی شارە خۆن بەڵێ من تەسەورەکەم ئێستا لەوەیە لە گەشتۆتە ئەو حاڵەتی کە کاقوبات و بڵین وەزارەت و شارەوانی سلێمانی لەسەر خەتن لەگەڵ و هینا بۆی زوو ئەم موافەقەتانە بێتەوە بۆ ئیتر ئەم گلەی و گلەی و گازندەیی کە هەیە لەسەر سلێمانی کەم بکرێتەوە من ئەوەنەی ئاگادارم و گوێم لێ بوو بێ و بیستبم ئاوایە بەس من سەرۆکایەتی شارەوانی سلێمانی سەرۆکی شارەوانی خودی خۆی لەگەڵ کاک ساسانە وەزیر و هەروەها کاک ساسان لەگەڵ ئەنجومەنی وەزیران لەگە کاک قوبادا و مەشغوڵی ئەوەی کە ئەم کێشەی بە بنەبڕ کرێ ناکرێ هەموو ساڵێ ساڵە سەر هەڵات هەموو ساڵێ لە مانگی پێنج و شەشا بکەوینەوە ئەوی تانەمان لێ بگیرێ و قسە بە حکومەت بگیرێ و قسە بە سلێمانی بیرێ ینی واقعیان قسەش بکەین بۆ لایەنی دەرونی خەڵک زۆر کاریگەری هەیە چونکە بە حەقەت ینی خەڵک خەڵکی بینێ چیتە دەرەوە یعنی سەیرەکەی سیمای بلوارەکانت سیمای شەقامەکانت سیمای پارکەکانت ئا بەم شێوەیە بێت یعنی گریانت دێ بۆی بەڕاستی متەسیرە بی لە ڕووی دەرونیەوە زۆر کاریگەری بی پێی. حاڵەتی دەرونیەکە ئەتوانم بڵێم من بە پێ و دیراسەی کە هەمانە حاڵەتی دەرونیەکە تاسیری گرۆسە کارمەندەکانی ئێمە باخچەکان یعنی سێرێکی هەیانەی جازاکە هەیە بە زۆریش بێنی داوامی داوام کە داوام ناکەڵێ ئەمە یعنی چیە مۆزە بۆ هەموو ناکە یعنی ئەم حاڵەتە دەرونیە زۆر خراپە من تەمەناکەم جارێکەش تەمەناکەم کە حکومەتی هەرێم ئەم جارە پلانەکەی پلانەکە چڕکاتەوە تێگەی یانی لە مانگی چوارا بڵێن فەرموو سەرۆکایەتی شارەوانی سلێمانی باخچەکان هەواری شارە و بودجەی خۆتانە و دەستکەن بە ئیعلان و با کۆمپانیای با بەڕێوە ئەمەش پارەی تەنکەرەکانە بڕۆن دەستکەن بە سەوزای بام سەوزایەک و خۆی بمێنێتەوە من هەموو جارێ ئەم قسەیەکەم و هەموو جارێکیش باسیەکەمە لە کەناڵەکان ئەڵێم ئەگەر لە مانگی چوار و پێنجا ئێمە پارەمان بەدەستەوە بێ ئەو سەوزایی لە بەهارایە لە هاوینارەوەیە یەک کێشەی کەمان هەیە ئێمە وردە وردە کێشەی گوڵمان کەم کرۆتەوە گوڵ و دەوەنمان کەم کرۆتەوە لەم شارەیە بۆ لەبەری ناتوانین ئاوی بین ئەی تۆ گوڵ و گوڵ و دەوەن پێویستیتی لە مانگی چوار و پێنج ئیدامە بکرێ ئاو بیرێ سیرێکی ئێستا لە سلێمانیە گوڵ و دەوەن زۆر زۆر کەمە یعنی کەم بۆتەوە لە ساڵی 2014 کەم بۆتەوە یعنی کەم بوونەوەکەی لەوایە بەڕاستی تۆ ناتوانانی ئیدامەی گوڵ بی هەر توانی ئیدامەی دارەکان بی ئیدامەی و چیمەنەوەی کە هەمیشە سەوزە تێگەی ئیدامەی بەی بۆی ئاوی بیت و بە سەوزی بێن تۆ زەرد نەبێ. باشە ئەمە گوڵ ڕاستە بەرچاومان ناکەوێ ئەی دارەکان بە پێی ئەو گرفتانەی کە ئێستا ڕووبەڕووی بۆتەوە لە ڕووی وشکە وشک بوون و هەروەها خزمەت نەکردنێکی باش ڕێژەیەکتان لایە کە بزانن چەند دار زەرەرمەند بووە چەند دار لە ناو چووە یاخۆ دەتوانن فریای چەند دار بکەون ئێوە بەڕاستی لە نێو ئەم باخچە و بلوارانەیە؟ ئێمە لە شاری سلێمانییە سێ ملیۆن دارمانەیە کە خۆمان خزمەتی ئەکەین مای بێ خۆشحاڵیە غابات بەڕاستی بێ ئەگەر غابات بێ بێ غابات پرۆژەی وەبەرهێنەکان یەک دارمان وشک نەبووە سوپاس بۆ خوا ئەمە ئەمە زۆر ئمڕۆ باش مانگی پێ ئەم ساڵ یانزەی پێنجە یەک دارمان وشک نەبووە بەس ئاوا بڕوا ئەو دارانی کە هەمانە لە بلوارەکەی شەسیا ڕوانومانە بەڵێ کە نزیکەی 1600 دارە ئێساوا خەریکی چاڵی نەمامەکان پاکراوەتەوە خەریکی بەرنامەی ئاودێریە لە ڕێی دارستانی بەشی دارستانی باخچەکانەوە تەنکەری بۆ دابی نەگرێت ئەگەر ئەو تەنکەرانی کە داوامان کردوە بۆمان ئامادە نەکرێت لە مانگی شەشە وردە وردە بەرە وشک بوو نەچێت ئێمە ئەڵین ئێستا دارمان وشک نەبووە یانزەی پێنجە بەس لە مانگی شەشە وردە وردە دارمان وشکە بێ ئەگەر ئەو میزانیەمان بە تەسیق نەکرێت و باخەکانیشمان چیمەن و دەوەنەکانمان وشکە بێ لەوانەیە هەندێ دار بێنتەوە تەمەنە وشک نەبێت لەبەر ئێمە داواکارین تەمەناکەین بە پەلە ئەو میزانانەمان بۆ تەزیق کرێ و ئەو پارەی کە داوامان کردووە ملیارێک و 100 ملیۆنە بۆ گرتنی تەنکەر بۆ باخچەکانی تاسڵوجە ڕاپەڕین بەکرەجۆ هەواری شار هەردوو بلوارەک شادەماری سلێمانی هەردوو بلوارەکە و هەندێک لەو باخانی کە لە سلێمانیە مەزەری ئاوی نییە واتە سەرچاوی ئاوی نییە ئەمانە خێرا و مزانەمان بۆ تەزیق کرێت تا بتوانین زوو دەست بەکار بین لەگەڵ ئەو کۆمپانیایە کە ئاومان بۆ دابین ئەکەن. پێشبینی ئەکەیت بە پێی ئەوەی کە گەر گفتیان پیا بن زوو ئەو میزانیە تەزیق کرێ؟ من لە کەناڵەکەی واڵم زۆر متەفاعیلم یعنی ئەوە نییە بڵێ ناکرێ چونکە بەڕاستی زۆر لە بەرپرسانی حکومە زۆر بەرپرسانی حیزبی زۆر لە کەسایەتی کانی شاری سلێمانی تەنانەت ئەوانەی لە هەولێریش هاتنەتە سەر خەت ئەڵێن ئەبێت یعنی ئەوە بکرێ ینی زۆر لە پارێزگارەکان بۆچی پەراوێز بخرێن ئەگەر هەر نەکرێ ئێمە پەنا بین بۆ شوێنی کە ینی ئێستا بۆ نمونە ئەگە بزانین زەنگەکەمان زۆر خراپ مەجبورین باخەکان پارکەکان داخین بۆی ئیتر نەبێەوەی کە بۆ خەڵک وشک بووی ئەگەر وشک بێت لەبەرەوە من زۆر متەفایلم لەوەی ان شاء الله نەگەنەوە چونکە ئەوە بە متەفایلم بۆ شێوەیە نابێت بۆ خەڵکی شاری سلێمانیش دەبێتە مایەی دڵگرانیی گەورە بەڕاستی. من ئێمە کێشە ڕەئیسیەکەمان هەردوو بلوارەکە و پارکی هەواری شارە بیزانێ تەزێ کرێ ئەو تەنکەرانەمان بۆ دابین کرێ لەو باوەڕام یەک باخمان لە سلێمانی وشک نابێ ئەو میزانیە داریشمان وشک ئەو ملیار و سەد ملیۆنە کە ئەگەر ئینشاڵا ینی تەزیق کرێ بۆ چەند مانگە؟ ئەوە تا نیهایەتی مانگی دەیە واتە دابینکردنی ڕۆژانەی 4 ملیۆن لیتر ئاو هەموو ساڵێک ئەوەمان هەیە هەموو ساڵێ هەموو ساڵێک بەڵێ بەس پار و پێراروانە تاخیر بوو ئێستا بەڕێز وەزیری دارایی بە سپاسەوە ئیمزای کردووە چۆتە ئەنجومنی وەزیران لە ئەنجومنی وەزیرانە لێرەش بۆی هەندێ واستە لە ڕێی شارەوانی و بەرپرسانە تەکلیفیان لە نووسینگەی ئەنجومنی وەزیران دکتۆر مێدوان کردووە بۆی زوو تەمشیکەن ئەگەر ئەوە بکرێ من تەسەورەکەم ئەڵم ئەکرێ ینی ئەوە نییە بڵێ ناکرێ بە ساڵانە تاخیرە بێمە ئومێدەوارم ئەوە تاخیر نەبێ و زوو هیواین ئێستا ینی ئەوەی کە مای خۆشحاڵیشە کە دەوترێت ینی هەرێمی کوردستان دەیەوێت بودجەی خۆی دیاری بکە ئەگە بودجە دیاری بکە دیارە بە دڵنیایەوە کێشە و گرفتانی کە هەیە و دێتە ڕێگە یەکێک لەوانە بۆ نمونە وشکبوونی باخچەکان ئەمە لەوە چە تا ڕادەیەک چارەسەر بێت و گرفتانە نەمێنێت بە هیواین ئەمە ببێت گرفتێکی کە کە ساڵانە ڕووبەڕووی هەندێک لە ناوچەکانە بێتەوە لە سلێمانی سووتانی بەشێک لە دارەکانە یا سووتانی بەشێک لە باخچەکانە هیچ پلان و ئامادەکاریتان کردو بووی کە جارێکی کە ئەم گرفتانە ڕوونایەتەوە چکە پار بینیمان بۆ من شاخی گۆژە زۆر شوێنی کە ئەسووتا ئەمە ئامادەکاریتان بۆ کردو کا کامەران ئەمە لیژنەیەک لە ڕێی پارێزگای سلێمانیەوە کاقوبا کاک ئاوات بە سواسەوە قایمقامی سلێمانی کە بەڕاستی دەورێکی زۆر مهمی بینی لە سەوزکردنی شاخی گۆیژە کۆمەڵە کۆمپانیا هاتن ئاگر بڕێکی باش کراوە تەسەورەکەم ساڵ ئەو شاخی گۆیژە ناسووتێ ئەمە یەک غاباتەکانمانەیە غاباتەکانی دەوروبەری سلێمانیە ئەمە ئەمانیش هەرو کێشەیان هەیە بەڕێوەبەرایەتی دارستان و پاوانی سلێمانی ئەوانیش معاناتێکیان هەیە بێ لە مانگی سێ بجیان بۆ تەزیق کرێ تراکتۆریان بۆ بگیرێ کرێکاریان بۆ بگیرێ بۆی تاویە بە گڵەکە بکەن ئاگر بر بکەن زۆر شوێنیان کردووە بەس زۆر شوێنی ماوە بەس من تەسەوری ئیتر ئەمەش سووتانەوەمانە دیاردەیەکی سروشتیە ینی من ناتوانم ئەوە بڵێم لە ساسە من بۆ باخچەکان ئەڵم لە ساسەوە بکرێ لەسە یەک باخ و یەک دارمان وشک نابێ بەس بۆ مۆزوعی سووتانی شاخی گۆشت من تەسەور ناکەم لەبەرەوەی قایمقامی سلێمانی بە سوپاسەوە زۆر چڕی کردوێتەوە ئاگر بڕە و دارێکی زۆر لە شاخی گۆیژە ڕوێنراوە بە سیستەمی ئاودێری کراوە نێوانی ئینشاڵڵا ڕێگریەکە غاباتەکانی دەوروبەری سلێمانی ئەمەش ئاگربڕی بۆ کراوە ئاگربڕەکان خراپ نییە بەس زۆر زۆر چاکیش نییە بەس من تەسەوری سووتان زۆر زۆر کەمەکەم ئیمساڵ یعنی ئەو دیاردەی لە ساڵی 2017 هەبوو کە خەڵک زۆر نیگەران بوو 1100 دارمان لە شاخی گویژەیان سووتاوە کە تەمەنیان لە 50 ساڵ بۆ 70 ساڵ بوو ئەوانە بوو کە لە ساڵەکانی هەفتای ڕوێنراوە یعنی ئەمە بەڕاستی کارەساتێکی زۆر گەورە بوو بەس لەگەڵ ئێستا بەدیلەکەی وێ کە کۆمەڵی داری باش ڕوێنراوە لە شاخی گۆژە و تەسەورەکەم ئەمە سێ ساڵی کە بەدیلێ بێ نەک بۆ ئەو 1100 دارە بەدیلێکە بۆی کە ئیتر ڕوئیایەکی جوان بە شاخی گۆیژەوە بینی. بەو هیواین یانی ئەمە مایەی خۆشحاڵییە. یەک خاڵیکە کە زۆر باسی مەکائین و هەندێ شتت کرد کە ئی شارەوانی. باشە ئەوسا یانی مەکاین زۆر بوو کۆمەڵێک تراکتۆر و کۆمەڵێک ئەجهیزەی باشە بوو. بۆ کەم بۆتەوە ئەوانە یانی چییە؟ بە کەڵک نەماون کۆن بوون؟ نە ئەجیزە کەم بووە نە مەکاینیشمان کەم بووە. ئەی چی؟ عەدەدی باخچە و بلوارەکەمان زۆر بووە. ئەها ئەوەیە. ئێستا بۆ نموونە بۆ نموونە ئێمە تراکتۆرمان هەیە کێڵانەکە ئێستا لە پارکی ئازادی بەس دارستانێکی کێڵانەکە بە یەک مانگ جا تەواوە بێ ئەم مەکینەی کێڵانە زۆر ئێ بلوارمان هەیە و مەکینەی تراکتۆریشمان هەیە و مەکینەی هینیشمان هەیە ئەوەی بە مەکینەیە کە لێ خوڕی بۆ چیمەن بڕینەوانە بەڵێ بەڵێ عەدەدەکانمان زۆر کەم نییە بەس عەدەدی باخەکانمان زۆر فراوان بووە ئەوە فراوان بووە. لەبەرەوە ئەمە ئەتوانم بڵێم ئێمە بەپی ئەو میزانی کەمان توانین مەکانیش بکڕین و خەڵکیش بۆی کڕیوین تێگی ئەمانەمان نقصان نیە ئێمە ئەوەی کە نقصان بێ تەنکەرەکانمان نقصانەکان تەنکەرەکانمان تەمەنیان کۆنە ئێستا تیادی تەمەنی موالیدی هێشتایە موالیدی هێشتا و پێنج موالیدی نەوەیە ئەمانە ورۆرە بەرەو ستۆکیەچێ تای لە ژێرانیە پاتریە مەکینەی خراپە ئەمانە ئەو تەنکەرانە هەرەوەیە لەبەر ئەو تەنکەرانەی ئێمە بەس فریای ئەوە کەون لە بنکە کوشتتوکاڵەکان دابرێ ئاوی گوڵ و دەوەن و ئەم شتانە بن فریاوە ناکەون بێن ئەم بلوارانە بەناوێ بچنە حملەیە بکەنەوە نەوەی کە بتوان فریاکەون لەبەرەوە ئەبێ ئەوەش هەر کەوتۆتە سەرەوەی کە بە پێ ئەو پلانەی ئێمە داوامان کردووە ئێمە دوو نووسراومان هەیە یەکێکیان لەوانە داوای 50 شۆفێرمان کردووە شۆفێر ئەگەر شۆفێر هەبێ مەکاینیش ئەکڕین ئەگەر شۆفێر کڕینی مەکاین بەڵێ ئەگەر شۆفێر هەبێ مەکاینەکانمان هەڵەسێنەوە تەنکەرەکانمان هەڵەسێنەوە لەبەرەوە ئەمەش من تەسەورەکەم لەوە شاهر هین نیم یعنی متەشایم نیم یعنی ئەڵم ئەکرێت بەس وەزعەکە بەو شێوەیە ئێمە ئەبێ هەر پاڵی پێوە بین هەرێ بڕۆین هەرەبێ هیلاک بین هەرەبێ ماندوو بین هەبێ هەبێ هەروە پشتیوانمان هەبێ پشتیوانەکانمان زیاتر کەین ناکرێ ئێمە پشتیوانەکانمان ئەوە نەکەم بێ خەڵک دەرەقەتمان بە ناکرێ ئێمە تووشی ڤایرۆسێ بین دەرمان نەبێ عیلاجی خۆمانی ڤایرۆسەکان بەرە ڕوومانی ینی زوومەکان لەسەرمانە تێکی وردە وردە بتوانین ئەمانە چاکەین بەو هیوای ئەوەی کە توانیمانە لە بلوارەکانە من ئەوەی پێم وتی ئەو ڕقەمانە وردە وردە بەرەو باشتر ئەچین و ئێستا من تەسەورەکەم هەفتەیە کە بە سەوزی بینی بەس ئەمە 20 ڕۆژە بەس ئەگەر میزانەکە تەزێکری شەڵا و بیرێ بە کۆمپانیا من تەسەورەکەم میتر خەڵک ئەمجار ڕەحمە بوویمان بۆ نێرێ. وەڵا هەمیشە خۆ ڕەحمەبووتان بۆ یەت بەڕاستی چونکە ئەمەی کە ئێوەی کەن ئەمە هەم کارێکی ژینگە دۆستیە هەم لە پێناو هەموو هاوڵاتیانی هەرێمی کوردستان و بە دیاریکراوی شاری سلێمانی یانی ئەمە جێگەی خۆشحاڵیە چونکە تۆ شارەکەت سەوز بێ ئاوەدان بێ ئاوهەوایەکی پاکی هەبێت ژینگەیەکی لەباری هەبێت سەیرانگاکانت زۆر بێت باخچەکان و شوێنی حەوانەوەت زۆر بێت بۆ خێزان و بۆ هاوڵاتیان ئەمانە مای دەستخۆشیە بەڵام خەڵک لەوە نیگەرانە کە ڕێگریتان هەیە بۆم کارانەوە بەتەنگەوە هاتنتان نیە بەڕاستی کاک هاوڕێ یەکێک لە هەرە شتە موهیمەکانی کە باس کریانی حاڵی دەروونی ئینسان لە نەخەسەخانەکانە کەم بۆتەوە بۆی حاڵەتی دروستبوونی باخچە و پارکەکان و جۆلانە و سیەتی ڕازە و خەڵک فێری ڕازەکردن بۆ ئەمانە و حاڵەتە دەروونیانە زۆر کەم بۆ زۆر گرنگە بەڕاست لەبەرەوە ژینگە زۆر موهیمە ژینگە ژیانە ینی ژینگە هەموو مرۆڤێ پێویستی بە هەوای پاک هەیە، پێویستی بە سەوزایی هەیە. تۆ کە بە شوێنێکا ڕۆی دار و درەختێکی سەوزە بینی لە خۆتۆ دڵێ ئەکرێتەوە. دڵ ئەکرێتەوە یا بۆن و بەس ئەگەر بەرامی ئەو درەختێ دار و وشکە دەوەنە بێ لە چێ خۆتۆ بەسەر خەفەتی پێ با ئەخوا. تۆ دڵنیای. گوڵە بینی حەزەکەی بۆنی کەی. لەبەرئەوە ئەمە بەڕاستی پلانی حکومەتە ئەبێ جێبەجێ بکرێ. کە ئەڵێم ئەبێ، ئەبێت. لەبەرئەوەی تەواو تۆ ژینگەی فەرزە. شار، بەڵێ، لەبەرئەوەی مناڵەکانی ئێمە دڵیان بە ژینگەیەکی جوان خۆشە. کەسوکاری ئێمە، نەخۆشەکانمان، خەڵک، خەڵکە بەتەمەنەکان، بڕۆ پارکی ئازادی هەوار شارێ هەمووی خەڵکی بەتەمەنەوە، بەڵێ. پەککەوتوەکان ئەچن سەرێک ئێن ئەیانبەن بۆ گەشت بۆی سەیران و دڵی سەفا پێ بکەن. ئەکرێتەوە. لەبەرئەوە ئەگەر تۆ بە ناشرین بینی و کابرایە لە عومری ئەگەر چوار ساڵی مابێ بە ساڵێکی ئەمرێ. لەبەرئەوە گەر شتێکی جوانتر کەی باشترە. ڕاستە کاک کامەران جان من ماندووم کردی سوپاست دەکەم ئەگەر هەر شتێکم بیر چووبێ من ئەگەر خۆت بتوێ لە کۆتاییا پەیامێکە هەبێ فەرموو توانی. وەڵا من سپاسی ئێوە ئەکەم ئەم بەرنامەیە کۆتا بەرنامە بێ بۆ ئەوی ئێمە زەنگێ بۆ حکومەت و بلین ینی وەکو ئەوەی کە بڵین بۆ گلێ و ئەم زەنگە بۆ گلەیەکە ینی داواکەین تەمەناکەین ئەنجومەنی وەزیران بە جێگری سەرۆکی حکومەتەوە بە سپاسەوە بە وەزیرەوە بە سەرۆکی شارەوانیەوە بە هەموو ئۆستافانەکەیە لە وەزارەتی مالەوە و جوودێ بکەن بۆی ئێمە بەڕاستی ئەم سەوزایی کە هەمانە پارەی تێچووە پارەیەکی زۆری تێچووە بۆی بە هەدەر نەڕوا لەبەرەوە داواکارین جارێکە هیمەتێکی زۆری تیا بکەن تا بتوانین ژینگەیەکی جوان بین بە هاوڵاتی ئەم شا ئەم هەرێمە و هەروە ئەو میوانانی کە ڕوومان تێیەکەن زۆرترین گەشتیار کە ئێستا ڕووەکاتە سلێمانی زیاتری کەین چکە هەموو زیادکردنێکی گەشتیار ئابووری زیابێ دوکانار زیابێ خەڵک کڕین شت زیابێ لەبەرەوە داواکەم مراجعەیەکی بە پەلەی تیا بکرێتەوە یانی بۆ ئەوەی ئێمە بتوانین ئەم سەوزایە وەکو خۆی بهێڵینەوە زۆر سپاس. بەو هیواین کاک کامەران حەمە ساڵح بەڕێوەبەری باخچەکان لە سلێمانی سپاست دەکەم کە لە بەرنامەی پانۆراما لەگەڵمان بووی ماندوومان کردی دەست خۆش. بەڵێ بینەرانی بەڕێز ئەڵقەی ئەمشەوی پانۆراماتان پێشکەش کرا خواتان لەگەڵ.